بەڵە ساڵتان لێ بێبیانی تەم باشە. دوای زانیارەکان دەمێ با زانیار یەک دەست پێ بکەم کە دوێنێ لە کەمپی دیبگە لە سنووری پارێزگای هەولێر کار دەکەوێتە نێوان هەولێر و مەخمورەوە کە ئەو کەمپە ئاوارەکانی دەوروبەری مەخموری تێدا و گوندانەی کە لە شەڕی دا عشە لە دەوروبەری مەخمورەوە ئاوارە بوون و هاتوونەتەن ئەوە کەمپا تەرمی کەسێک دۆشدراوەتەوە بە سەربڕاوی دوای ئەوە کە هێزەکانی ئاسایش ئاگادارکراونەتەوە چوونەتە نێو کەمپەکە و دوای لێکۆڵینەوە بۆیان دەرکەوتووە کە ئەم کەسە لەلایەن هاوڵاتێکی دیکە یاخود گەنجێکی دیکە کە لە نێو کەمپەکەدا بوو موالیدی 2004 لە بەهاوکاری لەگەڵ سێ کەسی دیکە کوشتویانە و ئەم کوشتنی و ئەم سەر بڕینێش کە ئەوان سەریان بڕیوە لەسەر ڕاستبازی چەکدارانی دا عشا بۆکە لەنێو کەمپەکە ئەم کردەوەی ئەنجام بدەن. دوایەوە هێزەکانی ئاسایش کەسیان دەستگی کردووە بکوژی ئەو ئەو کەسی دیکە کەسەر بڕاوە بکوژەکە بڵێن دەستگی کرا و وەدانی بە تاوانەکەی داناوە کە لەسەر ڕاستبادی چەکدارانی دا عش بۆ و کاری ئەنجامدا و ئێستا بەپی یاسای تیرۆ دەستگی کراوە مامەڵی لەگەڵدا دەکرێت و ئەو کەسانی دیکەش لاوڵی دەستگیرکردنی سەرجەمە و کەسانە کە دەستیان لە تاوانەکەدا هەیە کە لە نێو کەمپەکەدا ئەنجامیان داوە. دیارە دوایەوەی کە لە ماوەی چەند ڕۆژە ڕابردوو بە تایبەتی تریش دوێنێ لە بەردەم دادگای تیاڵچوونەوەی هەولێر هاوسەرێک خێزانەکەی خۆی دەکوژێت. ئەمڕۆ بڕیارە ژمارەێک لە ڕێکخراوەکانی بواری شنان و هەروەها چالاکانی کۆمەڵی مەدەنی لە بەردەم پەڕەمانی کوردستان گردبوونەوەی چی ناڕەزایی ئەنجام بدەن لاگربوونەوە ناڕەزایەتەکەیاندا یا دەشتێک ئاراستەی سەرۆکایەتی پەرلەمان و حکوومەت و هەروەها لیژنەی کاروباری ئافەتان لە پەرلەمانی کوردستان دەکەن لە بەرامبەر حاڵەتەکانی کوشتن لە هەرێمی کوردستاندا و بە تایبەتی کوشتنی ئافرەتان و هەروەها پێشلکردنی مافی ئافرەتان و دەستدرێژیکردن بۆ سەر ئافرەتان. ئەمڕۆ یاداشتە ئاراستەی پەرلەمان و هەروەها لیژنەی تایبەتمەند بە بوارەکانی ئافرەتان دەدەن داوا دەکەن کە پەرلەمانی کوردستان یاساکانیان توند و تۆڵتر بکەن و یاساکان یاسا و سزا زیاتر بکەن بە بەرامبەر ئەو کەسانی کە بە تایبەتی ئافرەت دەکوژن یاخود هەر ڕووداوەکانی کوشتن بە گشتی لە هەرێمی کوردستاندا. هەرمڕۆ لە شاری هەولێر بڕیار وایە هەڵبەتێکی پاکردنەوەی ژینگەیی دەست پێ بکا کە لەلایەن ڕێکخراوی ئاویاری ژینگەییەوە دەست پێ دەکات. ئەم هەڵمەتە لە سەرجەم یاریگەکانی ناو شاری هەولێرەوە دەست پێ دەکات کە ئەو یاریگانی دبەی پلاستیکی تێدایەوە ئەو ئەو ئاوانەی کە دەخورێتەوە ئەو خواردنەوانی وەکو کۆلاوشتانی کە لە نێو یاریگەکاندا و لە کاتی یاریکردندا دەخورێتەوە بە تایبەتی زەرف و دبەی پلاستیکی فڕێ دەدرێ دەست دەکەن بە کۆکردنەوەی لە چواردەوری یاریگەکانەوە لەو شوێنانی کە هاندەران تێدا دەنشن تا بتوان سەرجەمی کۆ بکەنەوە چەند یاریگایەکیان لە پلاندا داناوەکە ئەمڕۆ وەکو ڕێکراوەکە سەردانی بکەن و پاچی بکەنەوە بۆ ئەوی هەوڵ بدەن ژینگەیەکی تەندروست وەکو خۆیان ئاماژەیان پێکردووە فراهەم بکەن بۆ هاوڵاتیان کە ئەمە یەکێکە لە چوارچێوەی هەڵمەتی ژینگەی پاکردنەوەی ژینگە لە هەرێمی کوردستاندا. هەر ئەمڕۆ بڕیارە لە بەردەم ئەنجومەنی وەزیران مامۆستایانی گرێبەز جارێکی دیکە گتبوونەوەیکی ناڕەزایەتی ئەنجام بدەن لە بەرامبەر ئەوەی کە تا ئێستا حکومەتی هەرێمی کوردستان ئەم مامۆستا گرێبەستانەی نەکردووە بە هەمیشەیی کە لە ماوەی ڕابردوودا چەند جارێک گتبوونەوەی ناڕەزایەتیان ئەنجامداوە و حکومەتی هەرێمی کوردستانیش تا ڕادەیەک بەڵێنی لەو جۆرەی پێدابوون بەڵام بەهۆی قەیرانی داراییەوە گۆڕینی مامۆستایانی گرێبەز بۆ هەمیشەیی کە ماوەی چەند ساڵێکە نەکراوە کە بەشێک لەو مامۆستا گرێبەستان ئاماژە بۆ دەکەن هەیانە تا 5 ساڵ تا 6 ساڵ مامۆستایە و بەشێوەی گرێبەز وانە دەڵێتەوە بەڵام تا ئێستا نەکراوە بە هەمیشەیی. بۆی ئەمڕۆ جارێکی دیکە لە بەردەم ئەنجومەنی وەزیران گرتبوونەوەی ناڕەزایەتی ئەنجام دەدەن و یاداشتی خۆیان ناڕاستەی سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران دەکەن لە هەوڵەکانیان بۆ ئەوەی بتوانن مامۆستایانی گرێبەست لەم کابینەیەدا و لە سەروبەندی کابینەکەدا بکرێن بە هەمیشەیی بۆ ئەوەی ئەو مافانەی کە هەیانە بە تایبەتی وەک مامۆستای هەمیشەیی مامەڵەیان لەگەڵا بکرێن مافو ئیمتیازاتەکانی مامۆستای هەمیشەیی بیانگرێتەوە کە ئێستا هیچ مافێکی مامۆستایەتی لای ئەوان نایانگرێتەوە بە تایبەتی مۆڕگرتنی مۆڵەت و چەند ئیمتیازاتێکی دیکە بۆ مامۆستا هەیە بۆ مامۆستایانی گرێبەست نییە. تا ئێستا مە هەواڵ و زانیارییەکانە لە شاری هەولێر.